اندامانی سپای پاسدارانی حکومتی اسلامی ایران به شێوەیەکی ئاشکرا و بەربڵاو لە ناوچەی سەردەشت مادەی هۆشبەر دروست دەکەن. هەوڵەتێکی سەردەشتی دەڵێ سپای پاسدارانی کۆماری ئیسلامی ئێران لە ناوچەی سەردەشت 300 بنکەی بەرهەمهێنانی مادەی هۆشبەری شیشەی ئاوا کردووە. بە وتەی سەرچاوەیەکی ئاگادار، ژمارەیەکی بەرچاو لە ئەندامانی سوپای پاسدارانی ڕژیمی کۆماری ئیسلامی ئێران لە شاری سەردەشت و ناوچەکانی ڕەبەت و نەڵاسی سەربە و شارە لە 300 بنکەدا مادەی شیشە بەرهەمدێنن. ئەو سەرچاوەیەکە نەیویست ناوەکەی ئاشکرا بکرێ ڕاگەیاند، سەرجەمی ئەو کەسانە کە لەو بنکانەدا کاری بەرهەمهێنان دەکەن چەکی سوپای پاسدارانیان پێیە و هاوڵاتیان بە هیچ شێوەیەک ناتوانن ڕێگریان لێبکەن و تەنانەت سکاڵاشیان لەسەر تۆمار بکەن. سەرچاوەکە گوتیشی دروستکردنی مادەی هۆشبەر لە ئاستێکدایە کە تەنانەت لە شاری سەردەشتەوە لەلایەن ئەندامانی سوپای پاسدارانەوە بۆ شار و ناوچە کوردنشینەکان و تەنانەت سەرجەم ئێرانیش هەناردەدەکرێ. ئەو کردەوەی سوپای پاسدارانی حکومەتی ئیسلامی ئێران نیگەرانی و ترسی لە ڕادەبەدەری هاوڵاتیانی خەڵکی شاری سەردەشتی لێکەوتۆتەوە و تەنانەت سەرجەم ناوەندە حکومەتیەکانیش لەمەڕ ئەو دیاردەیە بێدەنگیان نواندووە. هاوڵاتیانی سەردەشتی لەو باوەڕدان هەنووکە شاری سەردەشت گەورەترین ناوەندی کڕین و فرۆشتنی مادەی شیشە لە وڵاتی ئێرانە کە لەوێەوە بۆ سەرجەم شارەکانی کوردستانی ئێران و هەرێمی کوردستانی عێراق هەناردەدەکرێت. بۆ باسکردن لەسەر ئەم پرسە ئێستا ڕێبواری ئەحمەدزادە چالاکی سیاسی لەسەر هێڵی تەلەفۆنەکە. ڕێبوار، سڵاو لێبێ و ئەو کاتت باش. ئەو کاتە و هەموو کاتێکتان باش کاک دەمەڵ. کاک ڕێبوار، پێتان وایە تا چەند ڕژیم لە پشت بڵاوکردنەوە و دروستکردنی مادەی شیشە لە شاری سەردەشتدا دەستی هەیە و هۆکارەکەی جنابت بۆ چ دەگەڕێنەوە؟ بەڵێ کاک زەماڵ گەند، یارە پێم خۆشە بگەڕێنەوە بۆ تۆزە بگەڕێنەوە بۆ دواوە بۆ کاتێک کە ڕەحیمی پارێزگاری ئوستانی ورمێ بوو لە نامەیەکی داکە بۆ کاربەرە سەباڵاکانی کۆماری ئیسلامی ئەو کات نووسی بووی کە ئێمە توانیومانە کلاشینکۆف و ئارپیجی لە شانی گەنجی کوردبێنی نەخوارەوە و لە جێگاکەی وافور و منقەڵ و کەرەسەی کێشانی مادە هۆشبەرەکانیان بزینە دەست. بۆیە ئێمە من پێم وایە کە ئەوە سیاسەتێکی ڕژێمە کە دەمێک کە پلانی بۆ داڕشتوو لە پشتی وەستاوە، هیچ گومانێک لەوەیدا نییە. دووهەم، بۆ هەموو کەس ڕوون و ئاشکرایە کە خاوەن کارگە و فرۆشیارانی ئەو مادانە لە سەردەشت کێن و کێنین. بەڕاستی تەنانەت منداڵێکی تەمەن 13-14 ساڵەش ئێستێکە دەزانێت ئەو کەسانی کە لە سەردەشت و لە ناوچەی لە دەوروبەری سەردەشت ئەو شتانە دەفرۆشن کێن و کێنین. و بۆ هەموو کەس ڕوون و ئاشکران و تەنانەت زۆر جارش بەو پێیە کە ئێمە هەواڵمان پێدەگات ئەو کەسانە بە ڕژێم ناسێنراون کە فلان کەس یا ئەو کەسانە یا ناوەکانیان داوەکە ئەوانە خەریکی دروستکردنی مادەی هۆشبەرن یا دروستی دەکەن لە ماڵی خۆیاندا شتێکە لێ پێی دەڵێن ئاشپەزخانە، بەڵام تا ئێستا هەموو هەوڵەکانیان بەڕاستی بێئاکام ماوەتەوە. من پێم خۆشە چەند نمونەیەک بێنمەوە لەوەی کە گومان لەوەی دانەمێنێت کە ئەو کەسانی کە ئەو کارانە دەکەن ئاشپەزخانەی دروستکردنی شیشە و مادەی هۆشبەریان لەداوە سەر بە کۆماری ئیسلامی ئێرانن چەند نمونەیەک بێنینەوەیەکی کەم بەناوی ئەلف عین کە خۆی و کوڕەکانی بەتەواو مەعنا لەو ئاشپەزخانانەدا خۆیان ئاشپەزخانەیان هەیەوە لە چەندین شوێنی دیکەش ئاشپەزخانەیان داناوە. ئەوانە بەڵادێک ئێستەکەینێ دەوڵەمەند بوون و تەنانەت لە تاران لە شمالی ئێران لە ڕەزایە لە سەردەشت لە هەر هەموو شوێنێک ویلا و خانووی ملیاردیان هەیە. کوڕی تەمەن 18-19 ساڵیان هەیە کە ماشێنی 500-600 ملیۆنیان هەیە. ئاماژە پێکراو کە ئەلف عین بوو کە هەموو کەس دەیناسێت کەسەت بە کۆماری ئیسلامیە و برای جاشی ناسرا و میمشینە، یان کەسێکی دیکە بەناوی ڕێ عین کە ئەویش هەروەتر کە هەموو کەس ئەوانەی کە خەڵکی شاری سەردەشت و دەوروبەری ئەوێن باش دەیناسن کە سەر بە سپای پاسدارانی کۆماری ئیسلامی ئێرانە و ئەویش کە بەڕادەیەکی زۆر زۆر دەستی هەیە لە بەرهەمهێنان و فرۆشتن و بڵاوکردنەوەی ئەو مادە هۆشبەرانە لە ناو شاری سەردەشت و دەوروبەری و تەنانەت هەناردەکردنیشی بۆ هەندێک شاری تری کوردستان. ڕێعین یا کەسێکی دیکە بەناوی خێسین کە ئەویش کە ئەوی سەرچەکداری یا بڵێن سەر بە سپای پاسدارانی کۆماری ئیسلامیە کە بە شێوەیەکی ئاشکرا ئەوان مادە هۆشبەرەکان کە شیشە لە هەموویان ئێستا لەوێ بەناوبانگچە بەرهەمی دێنن و بڵاوی دەکەنەوە و هەموو خەڵک ئەوانە زۆر زۆر باش دەناسێ و ئەوانە تەنانەت ڕۆژانە بەناو کوڕ و خەڵکی هەژاردا کوڕەکانیان پۆز دەدەن بە ماشێنی 500-600 ملیۆنی بەناو خەڵکدا دێن و دەڕۆن و بەبێ ئەوەی کە کۆماری ئیسلامی
هیچ کاریکسی پیان بید یارا او انش کار زمال تا کات کماری اسلامی کاری پیان نیه که اوشتانه که برهمی دینن هل کردستان و لا بله کادری بوار تناند لو پیوندی دا لو پیوندی دا باز لو دا کری که هب و کسانی که لشارکانی دیکه بطایبتی لشار غیر کردنشینه کن او مادانان بلاو کردو توا ولی انجیراوا حکم اعدامیان ببراو توا بلام لکردستان کسانی که خلق راپورتی لداونو جیراون با جریمه اکی نقدی نجاتیان بوا نازانم آیا جناب تا چن اگداری او های؟ بله من تا را دیک اگداری اوش هم تنانت یکی اگه هلو آنه کسر به حکومت بو بلام چون که دوی اوی که تماع گرتی ویستی کم یک بره بو تاران لرگ بناوی عین بناوی ببور عین پی اویش که گیرا دیار حکمی چون که برو تارانی دبر حکمی لسی داردانی بو برای او بلام کار زمال چند نمونه کشم للایه که او کسانه براسی بس سر به حکومت نبون بلان تو زک تماع گرتونی یا بلین بخاطی پیدا کردنی مالی دنیا دستان دابو او کارا یک مانگی نبر که اوانه دستگیر کرانه که اگلوانه بناوی جیم میم که سر به دولت نبو لماوی یک مانگ دا خوی و خسو خزورکه جیران و یسا حکم اعدامی هم براستی بودر شو یا کسی که دیکه بناوی حی الف بایا اما که تک سیری او نمونانه دکین که کسانی کن که براده کی برچاو چونه تا پیشت درست کردن و فروشتن و بلاو کردن و ماده خوش برکن که بلام لولای راسر با کماری اسلامین هیچ کس کاری پیانی با کیفی خویان دین و دارون تنانه زور دارش کارتین لکره بلام هیچ کس بیان پیناده بلام لولای را دبینین کسانی که براسی سر برژم نین لما مانگی چی پیناتی که دزگیر دکرین و قرسترین سزایان بسته در رسته پیناتی که هرگزم آخو که کود اما باید دزانی کماری اسلامی اگر بی هویت او کار زور در چوانه کنترول که باشه بو کسی به شیوه یکی نهینی در پشت حود فرده لرگه تلفون یا لرگه چات و در پروژه تناو بابت یکی سیاسی بیانی هماسته در خود که دگنه سرسری و دزگیر دکرین و زور جاریش در قرسترین سزای بسته در رسته پیناتی چونه که او رژیم او دستگاه امنیتی رژیم کسانی که تنانت و کباسم که منداله که هر زکارش استحاصی پی کردو او کسانی که اشپاس خانکان لکوی تنانت هم یکن با پیوز و نیره که اما رسمان کوتوه لنیو باغوشتکانی هم در اشپاس خانه هم در ناو استکه بایم پیمار بگو من لوا دانیه بو هیچ کس که چونکه ناسراون او کسانی که او کار دکن استان ناسراون لسر داشت ول دارو بری هم کس دان ناس او کسانی که کسر با کماری استان سر با سپای پاسارانن چونکه اگر وانه باید اگر وانه به هر وقت او دو نمونه که باسم کد لماوی که زور کم داتن آن لماوی یک مانگ داد دستگیر دکن و حکمی اعدامی هم بسر دار استان دید بله بله زور سپاس بو برستان برای زره بواری احمدزاده چالکی سیاسی کاتیک شاده تبیو هر سر کوتوبی